لەسەر ساختە هەواڵ. با بزانین ساختە هەواڵ چییە، چەندە لە هەرێمی کوردستانە ڕەواجی هەیە و بەداخەوە هاوڵاتیان دەکەونە ژێر کاریگەری ساختە هەواڵەوە. گفتوگۆی ئەم بابەتە ئەکەین لەگەڵ زۆر بەڕێز کاک دانا جەمیل بەڕێوبەری پرۆژەی ساختە هەواڵ کە ئێستا لە لامان ئامادەیە. کاک دانا سڵاو لێبێ، بەخێرهاتی سەرچاو. سپاس. با بزانین پرۆژەی ساختە هەواڵ چییە؟ بەڵێ، پرۆژەی ساختە هەواڵ یەکێکە لە پرۆژەکانی ڕێکخراوی پاسەوان. لە ماوەی ساڵ و نیوی ڕابردووە بە وردی ئێمە ئیشمان لەسەر کردووە و ئامانج لەم پرۆژەیە دیاریکردنی ئەو هەواڵە ناڕاستانەیە کە لە میدیا و سۆشیال میدیایە بڵاوەکرێتەوە و زانیاری نادروست و ناڕاست بە هاوڵاتیان ئەدرێ. ئێمە بەدواداچوون بۆ ئەو زانیاریانە ئەکەین و ڕاستیەکان جارێکی تر بڵاوەکەینەوە. بە هاوڵاتیان دەڵێین ئەم زانیاریە کە بڵاو کراوەتەوە لە فڵان دەزگای ڕاگەیاندنەوە یان لە فڵان پەڕەی سۆشیال میدیاوە بڵاو کراوەتەوە کاریگەری لەسەر هاوڵاتیان لەسەر خەڵک دروست کردووە، ئەمە ناڕاستە و ئەمە ڕاستیەکەیەتی بڵاویەکەینەوە. ئامانج لە پڕۆژەکە لە چوارچێوەی ژینگەی هەواڵ و زانیاریە ئێمە ئیشی لەسەر ئەکەین. ژینگەی هەواڵ و زانیاری ڕەنگە ساختە هەواڵ چەمکێکی سەرەکی بێت لە لە چوارچێوەی تێکچوونی ژینگەی هەواڵ و زانیاریە. کۆمەڵێ مەغزا و باگراوندی تر لە پشت ئەم چەمکی ساختە هەواڵەوە هەیە. یەکێ لەو چەمکانە بابەتی بەلاڕێدابردنی بە مەبەستە. شوێنێک، دەزگایەک، حیزبێکی سیاسی، کۆمپانیایەک هەندێ جار زانیاری ناڕاست بڵاوەکاتەوە فی سەبیلی ئەوەی تەرکیزی کۆمەڵگا بگوازێتەوە بە ئاڕاستەیەکی هەڵەیە بۆ ئەوەی ئەجێندایەکی دیاریکراوی خۆی بەرێتە پێشەوە. میدیاکان لەم چوارچێوەیە بە مەبەست بێ یان بێ مەبەست بوون بە بەشێک لەم پرۆسەیە زۆرجار و ڕاستەوخۆ بەبێ fact checking، بەبێ بەدواداچوون و پشکنینی ئەو زانیاریانە ڕاستەوخۆ بڵاویەکەنەوە بۆ وەرگر. بیرمان نەچێ میدیاکان دەرگاوانن و هەدەفی بوونی دەزگای ڕاگەیاندن و میدیا ئەوەیە کە زانیاری ڕاست بدا بە وەرگرەکانی. کاتێک میدیا ناتوانێ fact checking بکات، ناتوانێت وردبینی لەو زانیاریانەیا بکات کە بڵاویەکاتەوە، ئەبێتە هۆکارێک بۆ ئەوەی کە ئارامی کۆمەڵایەتی و دەروونی هاوڵاتیان تێک بدا، زانیاری ناڕاست بە خەڵک بدات و لەسەر ئەساسی ئەم زانیاریە ناڕاستە هاوڵاتیان بڕیاری دروست نادەن، بڕیاری هەڵە دەدەن. باشە کاک دانا ڕاپۆرتەکانتان ساڵانە بڵاو دەکەنەوە؟ ئێمە لە ساڵی ڕابردوودا کۆی ئیشەکانمان سەرەتا بە چاودێریکردنی میدیا و سۆشیال میدیا دەست پێ نەکرد، سەرەتا بە ئەنجامدانی توێژینەوە دەستمان پێ کرد بۆ ئەوەی دراسەیەکی واقعەکە بکەین کە بزانین کاریگەری ساختە هەواڵ چ ڕەنگدانەوەیەکی لەسەر ژیانی خەڵک و لەسەر میدیاکان دروست کردووە. ئەو توێژینەوەی لە مانگی حەوتی ساڵی 2021 بڵاومان کردەوە. نەتیجەی توێژینەوەکە بوو بە هەوێنی کارکردنی ئێمە کە بابەتێکی زۆر گرنگە ئیش لەسەر ساختە هەواڵ بکەین. لە ماوەی ساڵی ڕابردووە ئێمە بە چوار وەرز ئێمە ئامادەکاریمان کرد بۆ ئەوەی کە ڕاپۆرتێکی ساڵانە بڵاو بکەینەوە. ئەو ڕاپۆرتی ساڵانەیە تقریبن نزیکەی 257 هەواڵی ساختەمان پشتڕاست کردبووەوە تیایا و دوایی پۆلێنی ئەو میدیایانەمان کرد کە زانیاری ناڕاستیان بڵاو کردوێتەوە. لە ئێستایا بۆ ئەمساڵ جارێکی تر ڕاپۆرتی وەرزی یەکەممان بڵاو کردوێتەوە. وەرزی یەکەم پۆلێنی ڕاپۆرتەکان کراوە بە تەنها ڕاپۆرتی ساختە هەواڵ نییە، کۆمەڵێک ڕاپۆرت و بابەتی پەروەردەیی تایە هەم بۆ میدیاکار، هەم بۆ دەزگاکانی ڕاگەیاندن، هەم بۆ هاوڵاتیان کە بە چ ڕێگەیەکی ئاسان دەتوانن نەکەونە ژێر تەئسیری هەموو ئەو شتانەی کە بڵاوەکرێتەوە و گومان دروست بکەن لەو زانیاریانەی کە بڵاوەکرێتەوە بۆ ئەوەی کە دڵنیا بنەوەی لەوەی زانیارەکە دروستە ئنجا بڕوای پێ بکەن و چۆن ساختە هەواڵەکان بناسنەوە. دوای ئەوە پۆلێنی بابەتەکان کراوە بەسەر ساختە هەواڵی بابەتی سیاسی، ئابووری، کۆمەڵایەتی، وەرزشی، بابەتی جۆراوجۆر، بابەتی تەندروستی. باشە کاک دانا وەکو دەزانین با بڵێین میدیاکان زۆرن و سایت و ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکان زۆر فراوانن با بڵین ئێوە ڕاگەن بۆی کە هەموو ئەمانە چاودێری بکەن یان ژمارەیەکتان دەستنیشان کردووە و متابعەی ئەوانە ئەکەن؟ ئێمە هیچ بە مەبەست هیچ دەزگایەکمان دەستنیشان نەکردووە متابعەی بکەین، یانی ئیشکردنی ئێمە لە چوارچێوەی کۆمەڵێک پێوەرایە، ئەم بابەتەی کە بڵاوەکرێتەوە تا چەندێک لایک و کۆمێنتی بۆ هاتووە، تا چەند share کراوە، تا چەند تەئسیری لەسەر خەڵک دروست کردووە و بابەتەکە چەندێک بۆ هاوڵاتی گرنگ بووە. لەسەر ئەم بابەتە ئێمە هاتووین، لەسەر ئەم پێوەرانە ئێمە هاتووین بەدواداچوونمان جارێکتر بۆ بابەتەکان کردووەتەوە، ئەگەر ناڕاست بووبێ وتمان ئەمە ناڕاستەکەیە، ئەمە ڕاستەکەیەتی. واتە ئێمە fact checking مان بۆ کردووە، نەهاتووین دەزگایەکی ڕاگەیاندن بە ئامانج بگرین و تەرکیزمان لەسەر ئەو دەزگا ڕاگەیاندنە بێ، بەقەد ئەوەنەی ئێمە هاتووین بابەتەکانمان بە ئامانج گرتووە. ئەو بابەتانەی کە زۆرترین تەئسیر و کاریگەری لەسەر ژیانی هاوڵاتیان دروست دەکا، وایان لێ دەکا کە بڕیاری نادروستیان پێ بدات، ئێمە بەدواداچوونمان بۆ ئەو بابەتانە کردووە. حاڵەتێک هەیە زۆر گرنگە، ئێمە وەکو ڕێکخراوێک، ئەمە یەکێکە لە پڕۆژەکان، توانای سەرچاوەی مرۆیی و سەرچاوەی داراییەکەی لێرە سنووردارە. تۆ بۆ ئەوەی بتوانی هەموو دەزگاکانی ڕاگەیاندن ئیشی لەسەر بکەی، هەموو پەڕەکانی social media، ئیتر بەوانەی فەیسبووک، تیکتۆک، تویتەر، ئینستاگرام، هەموو ئەو ئەو پلاتفۆرمانەی social media کە بتوانی ئیشی لەسەر کەی پێویست بە توانایەکی مرۆیی باش هەیە و پێویست بە سەرچاوەیەکی دارایی باش هەیە. سنوورداری توانای مرۆیی وای کردووە کە ئێمە لە ئێستایا نەتوانین ئەم پرۆسەیە بەرینە پێشەوە. حاڵەتێکی تری ئەوەیە کە چاودێریکردنی ژمارەیەکی زۆر ئێمە بە پۆلێنی دەزگاکانی ڕاگەیاندن بکەین. هەندێک دەزگای ڕاگەیاندنمان هەیە دەزگا کۆنباوەکانیان پێوترێت دەزگا تەقلیدیەکان وەکو تەلەفزیۆن و ڕۆژنامە و ڕادیۆ و ئەم بابەتانە. لە ئێستا لە new media یە بابەتی social media ڕەواجێکی زۆری هەیە. ئەوەنەی خەڵک متەئسیرە بە social media ئەوەنە متەئسیر نییە بە دەزگاکانی تری ڕاگەیاندن، ئەوەنەی کاتەکانی لەسەر social media بەسەرەبا ئەوەنە کاتەکانی بە سەیریکردنی تەلەڤزیۆن و خوێندنەوەی گۆڤار و ڕۆژنامەکان بەسەر نابات. بۆیە لەناو social media یشا هەندێک مەڵتی میدیای فەرمیت هەیە، کۆمەڵێک page یشت هەیە کە نەناسراون و سەرچاوەکانیان دیار نییە، بەڕێوبەرانی ئەم page انە دیار نین، نازانرێت لە کوێوە بەڕێوە ئەبرێت و بە چ ئامانجێک دروست کراون، بەڵام کاریگەریان هەیە. سەیرەکەی ئێوە باسی ئەمانەش ئەکەن؟ بەڵێ، 500 هەز ئێمە ئیش لەسەر ئەو بابەتانە ئەکەین کە کاریگەریان هەیە. باشە کاک دانا، یانی با من بکەمە دوا پرسیارم، قسەکە لەسەرەوەیە، قسەیەک هەیە دەڵێ هەموو ناوهێنانێک ڕیکلامە جا چ بە باش بێ یا بە خراپ. یان ئێوە کە بۆ نە باس لە page ێکەکەن دەڵێن ئەم بابەتەی ئەم page ە ساختە هەواڵە، هەر ناوهێنانەکەی بۆ خۆی دیسانەوە ڕیکلامکردنێک نییە بۆ page ەکە. ئەوە ئامانجی ئەوە نییە بێگومان کە ڕیکلامی بۆ بکەن، بانگەشەی بۆ بکەن، بەڵام هەر ناوهێنانەکەی و جێکردنەوەی لە ڕاپۆرتەکانیەوەیە و دواتر باسکردنەوەی لە میدیاکان ڕیکلامێکی ناڕاستەوخۆ نییە بۆ page ەکە؟ حاڵەتێک هەیە با ئێمە لە نێوان ڕیکلام و کاریگەریەکەیە لەسەر ژیانی خەڵک کام پێوەرەیان هەڵەگریت، کام پێوەرەیان هەڵەبژێریت. بۆ نمونە page ێکت هەیە نەناسراوە، نازانی کێ بەڕێوەیە بە زیاتر لە دەزگا فەرمیەکان لایکی هەیە، بابەتەکانی share ئەکرێ، کاریگەری لەسەر خەڵک دروستەکە، follower ی زۆر زیاترە، باشە و لەوانەیە ئەگەر دەزگایەکی فەرمی 500 هەزاری هەبێ ئەو 700 هەزار follower ی هەبێت. کاتێ بابەتێک لە دەزگایەکی فەرمیا بڵاوکرێتەوە لەوانەیە هەزار comment ی بۆ ڕۆشتبێ، سەیرەکەی ئەو لە ماوەی 10 سەعاتە 12 هەزار comment ی بۆ ڕۆشتووە. سەیری comment ەکانەکەی ئەیخوێنیتەوە تێگەی کە فعلەن کاریگەری دروست کردووە لەسەر خەڵک و ڕەئی خەڵکی بەلاڕێیا بردووە. ئێمە لە چوارچێوەی ژینگەی هەواڵ و زانیارییە ناچاریت ئیش لەسەر ئەم بابەتانە بکەی. حاڵەتێک هەبوو لە ناو خەڵکا دروست بوو بوو لە ماوەی ڕابردووە تەسەوەرەکەم تا ئێستاش ڕەواجی هەیە. ئەیان وت هەواڵەکە لە فەیسبوک بڵاو کراوەتەوە page ەکە page ێ بڵاوی کردوەتەوە 200 هەزار لایکی هەیە. بەڵام page ەکە نەناسراوە. کەواتە ئەم page ە نەناسراوانە زیاتر لە میدیاکان کاریگەریان لەسەر خەڵک دروست کردووە. تۆ ئەگەر ئەمە پەراوێز بخەیت ئیشی لەسەر نەکەیت بە هەمان شێوە بەشێکی زۆری کۆمەڵگا کە متەئسیر بووە بە زانیاریەکی ناڕاست هەواڵێکی ساختە کە بڵاو کراوەتەوە تۆ ئەم بەشە زۆرەی کۆمەڵگایشت پەراوێز خستووە. بۆیە لە نێوان ئەوەی کە تۆ تا چەند publicity بۆ page ێکی نەناسراوەکەی لە نێوان ئەوەی تا چەند ئەم page ە نەناسراوە کاریگەری هەیە تۆ ناچاری ئەوە هەڵبژێری کە کاریگەریەکەی دروست کردووە لەسەر ژیانی هاوڵاتیان و بەڕاستی زۆر زۆر خۆمان لەوە پاراستووە کە. لە هەندێ لەو حاڵەتانەیە ناوی پەیجەکان نەبەین تەنها بابەتەکە ئیبراز کەین بۆی کە publicity ەکە دروست نەبێ بۆیان بەڵام ناچاریشی زۆر جار بڵێ ئەم پەیجە کە کاریگەری زۆرە ناویشی بهێنیت. بەڕێز کاک دانا جەمیل بەڕێوبەری پرۆژەی ساختە هەواڵ سپاس بە ئامادەبوونت سپاس بۆ ڕوونکردنەوەکانت دەستان خۆش بێ ماندوو نەبن بێگومان و کارەی وایکەن کارێکی گرنگە ئەم سەردەمەیە کە ساختە هەواڵ بەڕاستی زۆر زاڵە لە نێو میدیا و سۆشیال میدیادا سپاس بە ئامادەبوونت زۆر سپاس. خۆش.